بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز و خۆشەویستم شەو لە بەرنامەی ئەمڕۆ بە میوانداری دکتۆر ئیسماعیل نامیق مامۆستای زانکۆ باز لە شکستی حکومەتی هەرێم لە ئیدارەدانی هەرێمی کوردستان و شکستی لە بواری موچە و هەروەها دابینکردنی خزمەتگوزاریەکان هەروەها سەرهەڵدانەوەی ناڕەزایەتیەکان دەکەین سەرەتا راپۆرتێک دەبین دواتر لەگەڵ میوانەکەمان دەست بە گفتوگۆکەمان دەکەین بەهۆی شکستی حکومەتی هەرێم لە ئیدارەدانی حکومەتی کوردستان و خراپی دۆخی خەڵک ناڕەزایەتیەکانی شەقام سەری هەڵداوەتەوە و بەشێکی زۆری خەڵکی کوردستانیش لە دەسەڵاتدارانی هەرێم تووڕۆن پەرلەمانتارێکی کوردستان نووسراوێکی وەزارەتی ئەوقافی هەرێم ئاشکرا دەکات کە تێیدا داوا لە مامۆستایانی ئاینی دەکات لە کاتی ڕەخنەگرتندا لایانی باشە باس بکەن پاشان کەم و کورتی سۆرا عومەر ئەندامی پەرلەمانی کوردستان بڵاوی کردەوە لە نووسراوەکەیدا وەزارەتی ئەوقاف داواش دەکات لە کاتی وتار شتە باشەکان گەورە بکەن و کەم و کورتیەکان زەق و گەورە نەکەنەوە سۆرا عومەر لە کاردانەوەی نووسراوەکەی وەزارەتی ئەوقاف پەیامێک ئاڕاستەی مامۆستایانی ئاینی دەکات و دەڵێت بە قسەی خودا و پێغەمبەرەکەی بکەن نەک دەسەڵاتێکی دز و ستەمکار ئەرکی مامۆستایانی ئاینیە لە بەرەنگاربوونەوەی دزی و تاڵانی پێشەوایەتی خەڵک بکەن سۆرا عومەر ئاماژە بۆش دەکات گەرەمەتان پێناکرێت تکایە لە خودا بترست و پشتیوانی دەسەڵاتێکی زاڵم مەبن دەش بە خەڵک و بە قسەی ئەوقاف مەکەن ئێوە میراتگری پێغەمبەرێکن کە هەموو ژیانی لە پێناو ئازادی ئینسان و دوشمنایەتی ستەمکاران بەسەر بردووە دوای دەنگۆی ئەنجامدانی خۆپشاندان لە هەرێمی کوردستان پارێزگاری هەولێر ئاماژە بۆ دەکات باوەڕی تەواویان بە ئازادی ڕادەربڕین و خۆپشاندان هەیە بەڵام ئەوەش کات و سات و میکانیزمی خۆی هەیە و ڕێگە نادین سەقامگیری هەولێر تێک بدرێت فرسەت سۆفی پارێزگاری هەولێر لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا ڕاشی گەیاند پێویستە ئیدارەی پارێزگا و هەموو لایەنە سیاسیەکان سەقامگیری هەولێر و هەرێمی کوردستان بکەن وەکو چاوی خۆیان بیپارێزن و لەژێر ناونیشانی مەعاناتی خەڵک ڕێگە نادەین سەقامگیری شارەکە تێک بدرێت لای خۆشیەوە ئابوبەکر هەڵەتنی ئەندامی پەرلەمانی کوردستان ڕایگەیاند ئامانجی سەردانەکانی پارێزگاری هەولێر بۆ لای لایەنە سیاسیەکان پێدانی پەیام بووە کە بە هیچ شێوەیەک ڕێگە بە خۆپشاندان لە هەولێری پایتەخت نادەن وەگەوەی لە هەولێر تەنها پایتەختی حیزبی دەسەڵاتدار بێت و بیریان چووە کە کەمتر لە سەدا سی پایتەخت بە ساختەکاریشەوە دەنگی بۆ هەنداوە ئەو پەرلەمانتارە ئاماژە بۆش دەکات دڵنیابن ئەو ستەمکاری و ناعەدالەتیی دەسەڵاتدارانی هەرێم لە سەری بەردەوامن کۆشک و تەلاری پڕستەمیان هەڵدەتەکێنێت دوای ئەوەی کابینی نوێمی حکومەتی هەرێمی کوردستان لە دەمانگی ڕابردوودا نەیتوانی چاکسازی ڕاستەقینە ئەنجام بدات و گەندەڵی خاڵە سنووریەکانیشی بەردەوامە لە ئێستادا دەنگی ناڕەزایەتی لەناو خەڵکی کوردستان بەرز بووەتەوە و لە ناوەڕاستی ئەم مانگەش لە پارێزگای دهۆک دژی دواکەوتنی موچە خۆپشاندان ئەنجامدرا بەرپرسانی پارێزگاکەش لە بری وەڵامدانەوەی داواکاریەکانیان چەندین خۆپشاندەریان دەستگیر کرد تاوەکو ئێستاش بەدەل بەرواری ڕێخەری خۆپشاندانەکە ئازاد نەکراوە جارێکتر سڵاوتان لەوێت بینەرانی بەڕێز دکتۆر بەخێر بن سوپاس بەمەدەر سوپاس ئەگەر سەرەتا لەوە دەست پێ بکەین ئەو دۆخێکی ئێستا خەڵکی کوردستان تێیدایە لە شکستی حکومەتی هەرێم لە مەسەلەی موچە لە مەسەلەی خزمەتگوزاریەکان لە مەسەلەی حوکمڕانی لە پەیوەندیەکانی لەگەڵ بەغداد بە دیاریکراوی هۆکارەکەی چی بەڵێ بەناوی خوای گەورە و میهرەبان سڵاو ڕێزم بۆ جەناب و بۆ بینەرانی بەڕێزی کەناڵی پەیامی ژەیە سوپاس کاک حەکیم ئێمە ئەگەر بەراوردێ بکەین لە دۆخی حوکمڕانی لە کاتی ئێستا دۆخی حکومڕانی لە هەرێمی کوردستان لە ساڵی 1992 بینی هەمان تاس و هەمان هەمامە یعنی دەموچاوەکان هەر هەمان دەموچاون ممکنە کوڕی فلان کەس یان کوڕی فلان دەموچاوێک گۆڕا بێت کوڕەکی هات بێتە پێشەوە یاخود خزمەکە یان کەسی کارێکی هات بێتە پێشەوە بەڵام بینین هەردوو هێزەکە بە وەکو ساڵی 1992 ینی بە تەحدید بڵین لە دوای شەڕی ناوخۆ کە ئیداریان جیا کردەوە و شەڕی ناوخۆ دەستی پێکرد و ئەم قەڵەمڕەوی خۆی و ئەو لا قەڵەمڕەوی خۆیان بڕیاردا و هەر یەکە و لە قەڵەمڕەوی خۆی بکوژ و ببڕ بوون ئەوی ویستویانە کردویانە بە تەکید ئێستاش بە هەمان شێوەیە و دۆخی خەڵک ئەگەر لەو کاتە خراپتر نەبێ ئێستاکە باشتر نییە و مەسلەی ماف و ئازادیەکان بە هەمان شێوە ڕەنگە جیاوازەیەکی ئەو تۆی نەبێت خەڵک ڕاستە ئێستاکە قساکە و ڕەنگە کۆمەڵە ڕاگەیاندن و ئەوانە هەیە وسایلی
یخود تور کمال اتیکان و کمالش لب بدن خلق ساکه بلام نجول قصی خلق کردن لهرشی خوان برداومن لگرتنی خلق برداومن لسرکود کردنی خلق برداومن و برینی موتا و آنشی هات و تسر لبروابی ابینی لپاش 30 سال حکمرانی این هیچ گورانی نهات و بسر اقلیتی حکمرانی امدو پارت دسالات داره یکی اجتماعی لیرا پارت دموکراتی کردستان لهولیر و ناوچه قلم روی خوی لبادینان او منطقیه اوی که ناراضی بید، رخ نبگرید، داوی جیانی که باشتر بکد، داوی خوشگزرانی بکد، داوی ما فو ازادی زیادتر بکد، تومت باره کرید، زندانیه کرید، اروها راو دوان رید، در بدره کرید، شر بدره کرید، انواع و اشکال وسائلی ترساندن و توقاندن و سرکوت کردن امدو هزه گرتوانتا بر، لبرو من تنها نبی پارتی دیموکراتی کردستان بتاوان بر بزنین، یکی تین اجتماعی کردستانش به اندازه بشی خوی، اویش توانی برای کوید یا خود اویش گناه حکی برای کوید یعنی نکرد یکی تین اجتماعی کردستان است که کرخنا اگرید فعلا ام دست خوشی لیگم کرخنا پارت دیموکراتی کردستان اگرید بلام هیوادارن رخنه یکی تین اجتماعی کردستان لپیناو چاکردنی دوخی خلقه نگ لپیناو مرام و اوانی حزبی و یه زیادتر کردنی قلم روی خواهد بود. باید ببینیم راسته است که ناوچه قلم روی چه تین اجتماعی کردستانه. ببینیم تا رادیک رنگ دخی آزادی کان و معنا تا رادیک باشتر به خلق بتوانه زیادتر قصاب که خوب شاندن و آنها اکرد. ولی من نهایتا مسئله برسیتی و موت و جیانی خلق و خدمت گذاری و آنها. باش. ل ناوچه قلم روی چه تین اجتماعی کردستان اگر خرابتر نبود لهی پارتی باشتر نیه و هر دوکان بیک و هوکارن بوی امدو خا خرابی که هریمی کردستان و خلقی هریمی کردستانی پیاده پر جاب جنابت پرسیدی اوت کرد هوکارکی چیه؟ طبعا هوکارکی اقلیت حکمرانیه او اقلیت حکمرانی که لوکاتو هیان بوا همان اقلیت حکمرانی هیچ گران کاری که تیان بوا و هیچ سودی کن لدورو بر لولاتانی دنیا لتجربه پیشتر لتجربه ولاتانی تر لهیچ ازمونی که آور نگرتو ابینی لدوی 30 سال حکمرانی استاکر قاسی هریمی کردستان دیناری که تیانیه یعنی لد 2020 تا استاکر فرمان بر یک آساینی قاسی حکومت نخیر آساینی امله هیچ ولاته که آساینی اگر او حزبی یا خود او شوینی که او امیتی او وزاری و ناوی فرمان روابط و ناوی حاکم بیو یا خود حزبی حکمران و ناوی خوی نابی دولت و حکومت و اوانا براستی اما آساینیه چونکه اما کارساتی که زور گوریه یعنی معقول نیه ل 2020 فرمان بر یک موچه ورگرد به من تحدا کم ل سالی نو تکانا اشتوار روی ندا فرمان بر یک سال کا یک موچه ورگرد به بویا نگورانی عقل حکمرانیتی امدو پارت سیاسیه و بیرکرنوی امدو پارت سیاسیه با عقلیتی کی بنمالی با عقلیتی کی پاوان خوازی با عقلیتی کی اویک هر یک یان دز بسد منطقی کا بگرن و خیر و بری ام هریمی کردستانا بکن برجوان دی خویانو لاینگرو اوانی که لدورو بریانو پارزگاریان لیکن و اکاد به هیچ جور یک دوخی حکم خدمت گزاری وانا لحرمی کردستانا اوی که باز دکر اگر ام دوخی که هی لبی موچی و کمی خدمت گزاری با اوی نوتو یعنی نوتا که گورت رو پیوندی بخلا کل سیستمی حکم رانی که بله ازانی بو لبر اوی سیستمی حکم رانی کش وای کردو نوتا کش خرام بکار هن راو که حکم من عرض جناب تو بینرانی برزیش کم یم ولد 2014 که وقتی آن ایما آوا تو او آبوري سر بخوی و طبعاً پیشتریج نو کن هنر دکرد و یعنی او کات که عاشتی هورامی که سر نزدم نشو خوی شد و تو هیچ دیار نیه نزدم یعنی او کات هنی آویدا مجد آویدا با خلقی هریمی کردستان که کار بای 24 ساعتی و نزدم نو تو خدمت گذاری آنوا عشقال ام هریم وعلی کن تناند هندی لزاری هندی بر پرسکان و معمیز که او کدوبی و نزدم کیوکیو وانیلیه که استابینی نک و کودوبه یوانی لی نهات و کو جیبوتی و موزمبیق کو نازمیه منو یوانی لی هات و ملاتا نه پاره هیا نه خدمت گزاری هیا هیچ نیه یعنی دامزرندن نیه یعنی بونو منا در توی زمان کل سالی 2013 و دامزرندن نیه نزدیکی 200 هزار بالا نزدیکی 200 هزار در توی زمان کمان هیا اما نه شو روزن دا بودم یک بوی که خواندن توابه بکن خزانه که هم خصوت مینتی و اویکا معدوبونه لگالی آن لپینا اویکل دهات و بتوانن کاریش اندس که مرز نی هر دام مزه کاریش اندس نه که یا بگیر فانی بطاله و ام 200 هزاره اما 200 هزاری خلقی بیکارن یعنی گنجن و زینون اما قبولی نکن ل دسر دارانی ام هریم و به همان شوا خلقانی که تریش بیکار بونه بویا
بگشتی اما قبول ناکری ام دو خبر او آرواد که ورده ورده بر او تقینوار اینجا من لذیل تقینوار بکنم من باسی او بکنم باسی مسئله نوتی هریم بکنم یعنی اما نه وقت من مجدی اویان پیداین که نوتی هریم برات دروا اتر اما همو من ابین با خلقی یعنی جیانی که زور خوش معنی بیت و اوکاتل نعمت و آنی عجین بلام در کود اما نه کمال کمپانی خویان لگل کمال کمپانی بیانی با سپیکر نوی پارو کمالش لورا کردستان هم کردوت دستی یعنی کویلی دستی ام کمپانی هنه یعنی خوال راپورتکانی خویان وانی که لزاری فرمی خویان را اگه این رید با نمونه ده هاتی نوت 9 میلیارد دولار بلام 3 میلیاری دیده نام خزینه سلوک حکومت اوتی 700 میلیار بو سیاستی هاتی سیاستی بو حکومت ماوتو 400 بو خرزی و قرزوان روشو یعنی لصدات چلی بو حکومت ماوتو بتأکید لصدات رنگ کمتری جب مینیتو اما بناوی سکیوریتی و بناوی نازانم قرض و بناوی کری بوری و بناوی کری ناردن و کری کشتی و انواع اشکال مشتانن یا همو اما کمپانی دروان هنا و کمپانی بیانکان هنا و لپال کمپانی که خوی اندروس کردوا با نمونه آله لسایده با بو سکیوریتی بیا و لسایده لسایده پینجی داد کمپانی بیانکو لسایده پینجی بخوی حالا گیر اما بمشیوه یعنی ملتیان داد وشی و ملتیان روتانو تو براستی بمشیوه اداری امولات بردوام نابید و خلقش قبولی ناکد یعنی خلق رنگه بلام رنگی خلق بلاو 28 ساله هر اداره کار دروا نبو چی بردوام نابید هرچون یه بو خلق شتیکی لگیفه نبود زر فکر دوا بلام کار گه بگهت اوی که خلق هیچ پاره که لگیفه نمینه منالکی لولاو داوی شیر و نظام چی لیه بکاو مالو منالی برسی بی خو هیچ نبی لگیفه نه او کاتا هر سیر کر نابی خلق و قبولی ناکد بو نمونه امانه مسئولینو کرکان و کچکان یعنی خزم و کستوکار یعنی لخوشترین جیانه بجی خلقش برسی بید هیچی لگیفانا نبید بسدم یه سید جانی اوان نگورا و خزم و کستوکار و مندالکان یعنی هیچی نه برواد بی که حکیم لحاتنی داعش و دواتر طبعا ازمه مالی اوانا دستی پیه کردو که دستی امر بو موچه خلقو کرا بچارک موچه و نزم پاشکو دو کمالا نوع اشکال ابداعیان کرد لمسلی اوی برینی قوتی خلقا برواد بی سفرکان اوان زیادر بوا بروه به رفاهیت اوان زیات البوا بروه به سیاره گورین و مال گورین و مال گورین شیاتو تسری بله فروکه کرین و فروکه کرین و کشتی کرین و خوش گذرانی و جنسی ورگرتنی ولاتان و منالکان یعنی ناردو بو یعنی برسترین و بناوبانترین و گرانترین زنکوکانی دنیا علوه خوندنی بالا و بروانامی بالا ور اگرین و بپرومشتان وری اگرین لبرا و به هیچ جوریک نکاریگری لسریان نبوده بلکو رنگ اگه کاریگری هم به کاریگری که به پیش آن او بوده بلکو استودیویی که زوری آمار گرفت و چون که لحمو ازمه که کاملا خلق او ازمه اقوازن او زیادتر پی قلاو یعنی لسدمی کورونا لسدمی داعشش یعنی کمپانی کانی حزب قازان زیان کرد و تبری زیان بتأکید بتأکید لسدمی داعش خو همو من لم کانال برزیه ولا کانال کانی ترو همو من پارلمانتارن اما بینی که کاملا مسئولین کمپانی حزبی کن بازرگانیان لگال داشت کرده بودم غاز و نوتن لیکر ریون غاز و نوتن پی فروش ریون شتیان پی فروش ریون شتیان لیکر ریون اعلام کردن و فروشتن و علاقور رپ هر کی زور اندس کرد تو اعلام لاشون خلق پر نبود موچه نبود یک گری لام مسئله اوی که از می مالی مسئله چکی بانکی او آنها هات پیش او چکی بانکیان بودن و چکی بانکیان لخلق ریون تو که قیمت کی میلیاری دینار بود اوان به 200 میلیون دیناری هم به 300 میلیون دینار رو رنگ تو با واسطه واسطه کاری اوانه چکه که امر گرتو کواتا قلوتر بون یعنی سرمایه کان هم زیاتر بوا باشه بزو تو دست بلین هریم کلوسان کویلی دست کمپانی کان یعنی پارشه و بزلای کمپانی کان کوت سر حکومت من... قاسی حکومت بتاله و هیچ یدگو پاشا کوتی کینی بتاکید کاک حکیمن براستی او راپورتانی که کمپانی دیلویت لسر مسئله نوتی و روها دهاتی نوتی هرمی کردستان بلاوی اکاتا و براستی یعنی زور توشی خیبت عمل دکات زور توشی او اکات که یعنی انسان بتایبت لجانی خوی به طاقت بید بو لبروی به پی ام راپورتانی ام کمپانی دیلویت به کمپانی تمام پشکنین و حسابات و آنه یعنی بشه که هر زوری دهاتی نوتی هرمی کردستان رب و کمپانی ایتر نو میلیارد دلار 3 میلیارد امنیت بو هرمی کردستان 6 میلیارد تری را بو فلانه کمپانی بو اوانه کواتا اما بو ته هوی چی بو ته هوی اوی که هرمی کردستان به خاک و خلق و دهات و همش تکوا تسلیم یم کمپانی گورانه کرا و ام کمپانی گورانه تحکم به تو اکن یعنی چاره نو سی تو دی اری اکن بر یاردن تو بر سی بیا بر سی نه بر یاردن تو گذران داشتر بیا باشتر نه بیت اما ل دو جاره
تحكم بسياستي تو شواكن يعني تو لم لاو باسي سر بخوي كي كباسي سر بخوي كي بونو مونك كومباني روز نفط ونازم شيو شيت هي ناو بورك دو فروشتوا باشا هر اون د بيدليك يم كومبانيات كي يعني اون د بيدليك كومبانيات كي تركيت كي او كاتا رغا كلي يغري يم بورك لي يغري تو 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 لبر سامري لبروا اما اما سلي سياستي نوتي يعني سياستي كي زور زور غلط بو لپیناو پرکردنی گیرفانی کاملا خلق آب. از وقته دست لات درج مثلاً اینجا باز من خلق کزیانی که اگر نپاره اینه و درنگ با اوکراینی حزب، با اوکراینی ماموستایزان کلگل آپاریزم روزنامه‌نویس، مثلاً دانانی میڈیا بپاره و تبوه ما مثلاً نکرده باز با خلق که سر نکرده. باشه حکیم. یعنی کاملا میڈیا درست کرده و که میڈیا پروفشنال و آنان علی اساس و میڈیا که پاره ای که گورو زبالهای انتها سر فکرت. همو ام میڈیا انا لازمی مالی درست کرده. باش اما بلغي لسرق سكاني ايما كام حزبانا دا صلاة داران كومبانيا حزبية كان نا ازمي مالي نا كورونا نا شر داعش هتشي تأثيري تيانا كردون بخرابي بلكو بباشي بوين قرراواتوا چونك يعني كنالي وين دروس كردو ملايين دولاري تيشوا يعني بره وبردين يم كنالانا ملايين دولاري تيشيتو و بيوسي بملايين دولارا چنان بباسي كومالي اوت كرد روجنام نوسو ما مستاي زانكو كومالي خلقوانات كرد يعني بداخو هر روجنام نوسي كي رازگو بلغا خلقا كي ما مستاي كي زانكو حقيقي بيت براستي نابيت رقبو دا وجداني خوي بفروشت يعني ما مستاي زانكو اتواني بسر برزي بجي باشا بس وجدان فروشتن چوانا بارونا يعني وجدان فروشتن اويا تو سيك بضلت نيا بلام لبينا وكمال دولار ابيكيت يعني دفاع لنا حق بكيت دفاع لشتي بكي كسور بسور ازاني لبرجوندي ملتك دنيا كلا سطا صد ازاني لدجي ملتك تا لدجي اداره دانا يعني وجدان فروشتن اويا ما مستاي زانكو بيد يعني روجنامه نوسيك بيد يعني هر كسيكي عزيزي تربه لبينا كمال برجوندي ماديا بيد برغي لو بكات بلي والله ما باشتين اداره مان هيو اما اداره کی زور نمونه ای او اما لا زانکوکان ولاتانی دنیا یا باز لا او اکری باشی اداره دانی حرم کردستان اکری به نمونه ای هند تو توجینه ویل سره کری فبه توجینه وی چی او باشی چی یعنی اداره چون وابد اما هر کس یعنی جگلم دو پارتا اگر بجوانی یعنی بدر اداره دانی ام حرمی بدر بدس پروتا به بجوانتر اداره ده و خلقوا بر سینابو و گیرفانی خلق بطال نابو قاسی حکومت بطال نابو راست رنگ بجوره لجوره کن همو ازمه که رو کات ولاد یعنی کاریگریه بید بلان کاریگریه که بو شوه نیه که تو نتوانی لیک سال یک موچه بده کاریگریه که بو شوه نیه که تو 28 سال حکمرانی ام هریمه اکی ام همو پاری هاتو تا ام هریمه و خود نوت فروشتو پاری لبغداد دوله 2005 تا 2568 میلیار دلار 108 مليار دولار رنگ زياتري 108 مليار دولاري ديار هاتو رنگ لپناو او انو بشيريني و نظام چي امانو رنگ زياتري جبت ام همو پاري هاتو تم حريم كردستان و يعني معقول ني تو بو ازمي كي و بلي والله خاصه كم هيچ تي يعني حتى ولا بغا دكتور وان سبته ندرش مي وكابيني زو زكات بس لو دك ك حكمراني هر متشدا بشكر دنيه يعني بيدو هر متشكش يعني بيدا بشنا كي بو چي دلان هر حكمراني هر متشدا بشكر دنيه ازانی حکمرانی بریتیل جیان دنی خلق یعنی گزرانی خلق موچه دابش کردن یکی کل رئیسی ترین مقومات حکمرانی یعنی که تو موچه دابش نکی خلق برسی بید یعنی چون حکمرانی اکا ماش حتی حکمرانی دنیا هیا دولتانی دنیا هیا یعنی رکیز اساسی که بریتیل موچه دابش کردن و جیان دنی خلق دوزینوی کار با خلق با. خوازگاه هر موچه دابش کردن نبوده اما من بیان تو آن لپان موچه دابش کردن اشتی تیری بکن بلام ام قصه ها بخرابی او تره یعنی بست یعنی ویا بلین بلا ایما کاری ایما بست انها بری تینیه لموچه دابش کردن که واتا چی؟ یعنی موچه دابش ناکی بلکو لپا اما ایشی ترکن ایشی کانی ترتان چیه بو نمونه یعنی چی ترتان کرده بلکه تکا پروژه خزمت گزاری وستاوا يعني روبري كورونا بوينه تو باش روبري كورونا همولاتاني دنيا روبري كورونا بو يعني ساي يمن ابيني كشر تاو وتا تشارتينز بارتو اش روبري كورونا بو تو يعني جماري مردن لي وجهر كما طبعا يما دس خوشي لهمو عزيزانا كين كشو روجان خستو تا سريك بو پاراستني تندرستي حريمي كردستان لپزيشكا بر زكان لكارمنداني وزارتي ناخو كارمنداني اسايش همو امانه كاركي خوين بزياده وجه بجه كردو فعلا خلكان پاراستو
بلام امرکی حکومت آبی بیکات یعنی باش اگر حکومت تندرستی خلق نپارزه و جیانی خلق نپارزه و آبوری خلق بونمونه پیش نخواد و سگلو جرمتی خلق که جاریش نداره برپاریسته کمال خلق فرمی هم پرکدو فرمی حکومتی عراقی است برپاره کن با تو لطن پارز بزن سن تن ناوچه کی سنوری پارز سلیمانی دابش کرا و کاری تقریبا لسنوری 150000 دیناره که با خلق که جارو کم درآمد هر برو برپاره العراق و گشت و آتو بداخوا همو دولتانی دنیا وانی که اما متابعه کن وانی که یعنی معنای کلمه دولتن ابینین که توشی ام ازمه کرونا هاوین همویان هاوکاری خاون کارو خلقو بازرگان همو امانه هن کرد برام لحریم کردستان به پیچوانو داوای سوال سوال بو؟ بله داوای سوال لخلق داوای خیر و سوال و صدقه و زکات و امانه لخلق کن داوا کن که بازرگان کن قرزان پی بداد داوا لوا کن خاون کمپانی کن هاوکاری هن بکد یعنی بمشویا نه دولت داریه کرد نه اداره جتوانی بردوان بید یعنی حکومت خوی اونده پیشبینی اوی نبو بید یعنی احتیاطی خوی نخست بید بوی که لدوخه که وان رو برو بید و هیچ فلسیک لقاسه که تانه بید هیچ یدکه کرد نبید سیدی کن مقارنه کن با اما حکومت عراق زور جار بتنزه و باسی حکومت ایرلم با حکومت کی فاشل و هیچی به هیچی و نیو گندلو بلاو بوت و واو واو همو جاری گلن که ام اون دیه دگ معنی بله بانک نانی 62 میلیارد دلار بریکاری پیش وزارت اداره مالی مبوتی 62 میلیارد دلار بانک نانی دیه همو معنی زاین جناب تو بین رانی برای جزان ل 2003 حکومت دولت عراق حل بن رکو ل بن رته ولا رکو هر وشن رایو سوپا و هموش تک هر وشن بانک مرکزی و هموش تک نیا تا کو تایپ هات ام ان ل صفر و جاری کی تدس ام فکر دوا سری که ابینی استاکش یدک انهی او یعنی مؤسسات دولت یعنی سره همو تبینی یک مجلس دولت عراق یعنی بداخوا اما مانوت همو جاریک شان عظیم ان بو واکر یعنی د صلاحداران اما شان عظیم ان بو واکر انوت اما ل دیموکراسیه ل اداره دان ل کومل شتا ل پیش بغداد وین بچن سال ل پیش بغداد وین بلم خو ما بقسنا به اما ل تحقیق نو یاد رکوید اتا تو چن راز گوی فعلا ام ازمانی ک روبرو مان بو لتقدر كوت يعني اما توشي شر داعش بين نازم دعيت او مساله الريفراندوم او دعيت توشي شر العراق وبرلمان هم امانه يعني كاركاني د صلاة داراني هرم هيتشي بلغنيه لسر اوي كاما دولتك مؤسساتيه دعم زراوي كي باشي تي دعم زراوي اجتماعي او دعم زراواني هن هر دعم زراوي الان حزبي كوا كنترول كراوا با على زي ام حزبه يعني ساكبيني برلمان كردستان راستا امالین پارلمان ویا فراکسیونی جای تیاه و حزب کان یعنی رنگی جوازی تیاه فعلا نبی جواب لهم پارلمانی دنیا برام کاملا سوابد هی تو نبیدم پارلمانا لیلا بعد و کوبلین یعنی بون من ال مسئله وی که ما مال کردن لقل پرسه چارانو ساز کانه یعنی یک سانی کردن ل نیو خلقه نبید ام پارلمانا ببی بداری دستی حزبی کی دیاری کرا و با او حزبش هر زوری نبید دار دستی بله ایسا پارلمان پارتی دموکراتی کردستان با عرضی خوی کوبونوی بیو ایکات کوبونوی نیو نایکات بیو درگاکی دا خات بیو پارلمانتار نه رته مال بیو له پارلمانتار دا بیو پارس بندی لسر پارلمانتار حالا گریت یعنی خو بینی من چهار پارلمانتار دا وای لیکرابو ک پارس بندی لسر تو بینی یعنی تو شرم نکی له خلق له همو راگن نکان دنیا له همو ام دامزرا وکان کوملگی مدنی دامزرا وکان دنیا تو شرم علی نکی ابینی چهار پارلمانتار دا وای اوان لسر تو مار کرا وک یعنی د صلات دادوری داوای کردو که پاریس بندی لسرم چهار پارلمانتار بر رزال بگیرید تو دی له نو ام چهار پارلمانتار یک دانی انجی اکی تو یعنی نه یک ثانیه کی باشه بو ما کی ام دلالت لسر اوی که پارلمانش کار کانی زور به نک به باشی هر زور بخرابی کات و لو کاتی که سکرتری پارلمان درا با پکاتی ترکمانه کان که نازم لسر چه اساس درا با پکاتی ترکمانه کان براستی هیچ اساس اکنیا اما خلالی یکی تیو گورانیش نبو که خبو خلالی همو حزب کانه به یکی تیو گورانیش و خلالی همو حزب کانه یعنی به هیچ جورک نبو راضی بو نبو وی که سکرتری پرلمان بدره به پکاتی ترکمانه کان اصلا جاره پکاتی ترکمانه کان طبعا این من رزم من رزم بو همو کسی که که لحریم کردستان آجی باورم به هیچ جوازی اوی اکنیا همو کسی حقی خویتی که جیانی که شکومندانه و شرفمندانه بشید جا لحر پکات و لحر رگز و آین و زمان و آنه بید بلان من لگلو هم هر کسی حقی خوی ور بگرید تو پکاتی ترکمان ل 2009 بانمونه هاتون پنج کرسیان به کوتا بودن آه
باشه لسر اساسی بونه من پنج کرسی بود داره باشه عملنا پنج کرسی کرد بود داره که نو تراس تخنی و پیکاتیش نه کنه او گرفته که عملنا پنج کرسی کرد بود داره باشه لسر اساسی سکرتری پارلمان ادیته يعني اگر مسلينا سکرتری پارلمان بدره بونه پیکاتکان تر پیکات آینه کان یان بون سکرتری پارلمان بدره به پیکاتی ترکمان لسر بنما گبی ولام خلک به دوی ولام اما بقرت فعلا پارتی لرگی اویکا دفاعي لوكر يعني لقال أويك يشتيو قران ولقال لا أنا كاني ترى بس هاي بتيجي يشتيو قران ك لحكمة بجدار يعني كده من أوقات إيش رخنا مقر يعني أوقات كوتهم بداناني مناقشة وشي بس كتير البرلمان يترها مش تكو تايهات بارتي ديمقراطي كردستان دستي قل بس دا مزرعي برلمان إيشا أو دا مزرعي هب وكو كلاو روجني أو كاتب بم تعبير جوتهم وكو كلاو روجني وأبو كهندي جار بتوانين لو كلاو روجني وشتي كتير ببيني يعني دنيا كي جواز يعني هناسي كتير بين بلام کاته که برز مناقه و چیکر با سکرتری پارلمان اتر اکلا روزنیش من لجیرا پارتی دموکراتی کردستان دستیگر به سر دامزراوی پارلمانه دستیگر تو به سر دامزراوی حکومت دستیگر تو به سر دامزراوی سرکاتی هریم سرکاتی انجمنی داد و هلای پارتی دموکراتی کردستان انجمنی شورا هلای پارتی دموکراتی کردستان هر چی مؤسساتی گرین که لم هریم لای پارتی دموکراتی بذار ولاز حزب کانی تر نیه دکتر حزب كاني تر لوازنين برام حزب كاني تر كشيء كجوريان هي أويا كناتوان لغليك عن ركوان حزب كاني تر يعني بارتي تواني وتي سود لشتيق وار بقدر كاك حكيم تواني وتي سود لور بقدرم حزب أنا برت كات كبرتي كردون ليه كتر برشو بلاوي كردون نتوا يعني دعوة يعني تبيه كا بجيكا يعني من الملانية دروس كردو لن يوم حزب أنا لأنه كتيو جوران أبو نمونا جوران وكمالا جوران ونازم كيو يكتيو كمالا وهكذا حزب أنا تر بويا واي كتكا بتواني دس بقري بسر همودا مزرعه رئيسي كان او كاتيكا روان شات كاك نوشيروان مابو لمسالي سروكاتي هريما كتوان راب ونمونا يك ريزيك دروز بكري لبرام البارتي ديمقراطي كردستان راب واسلام حزب انا او بوي كتين اجتماعي وبزوت نوي قران كومال اسلامي يقرتو اسلامي توانيان با 58 كرسي ولا برام البارتي ديمقراطي كردستان كوبو نوي كشان كت كبارتي ديمقراطي كردستان بدلي نبو بلام لكوبو نوي دوما او بوكا طبعا نصاب دروس نبو بلام بارتي ديمقراطي كردستان او بوكا درجاي برلماني داخس بلام ك لو درجاي برلماني داخس يعني لكوبو نوي دوم كنكرا بارتي ديمقراطي كردستان تواني درزي بخاطر نيو ام حزب انا وكوب يقرتو اسلامي كب با 5 ب 5 5 روشنا جورو 5 انا روشنا جورو اتر بره بره ورده ورده دواتر بشكل برادران يكيتي شي او كردوا يعني جدا كردوا ومن الملاني دروس كلن يو برادران يكيتي وبزت نوي غورانا او بو بس تنها بزت نوي غوران كومال اسلامي معنوا كبهر دوكان او كاتو ابزان 24 كرسيان هبو افو 30 كرسيان هبو بزت نوي غوران 24 كرسي هبو او اين هبو استاكش كاك حكيم اگر سيد كي يعني بونونه بزت نوي غوران يكيتي اجتماعي 33 كرسيان هيا بكومال اسلامي وبونمونه يگرتو اسلاميش وابزام يغتستامي 6 كرسي بل حوتي هي وابزام يغتستامي 6 كرسي هي 5 كرسي 5 كرسي هي او دوانزا اكاتا 45 كرسي بنوي نيو بين كانت اتوان اني 6 كرسي اگر بس بانه كوك بن هر اتوان بريك دروز بكن لبرامبر بارتي ديموكراتي كردستان طبعا بركمه بس اوني كردستان دابش بكريت ما بس اوني ك بارتي يعني بالنا سوچێک و ئیتر هەموو دژایەتی پارتی بکرێت بەڵام بۆ ئەوە بێت کە لەناو پەرلەمانە تەنها پارتی دیموکراتی کوردستان نەتوانێت ئەوەی کە ویستی بیکات و ئەوەی کە نەیویست نەهێڵا بکرێت بەڵکو ئەم حیزبانە ئەتوانن ئێستاش بەرەیەکی وا دروست بکەن کە ببن بە فراکسیۆنێکی گەورە لە ئەی پرسیارێکی بە کوتیش لەسەر دۆسیەکەی کاک سورا عومەر دەبێت چی بکرێت بۆ ڕاستکردنەوەی ئەو هەڵەیە والله من نازانم براستي او داواني كا طبعا اويك من متابعم كردو ولا راغاند نكانوا نازانم بالضبط داواكا اويك ابي ابي استمع يعني تفاصيل داواكا نازانم كل سيركا كسوران بس كلام مثلا بوني بانكو كومبانيا بلا قسي كي واي كردو ولا سسروكي حكومه كالي كومبانيا ونازان بانكو لوشتاني هي كومل دوسي تري شانتيكل كردو على اساس بو او او بشار نوا هاي متى ثاني حقيقتي وحقيقتي نيا بلا خودي ڕێوشوێنەکانی هەڵگرتنی پارێزبەندی لەسەر کاکسۆران عومەر بەتەنیا یعنی ڕێوشوێنێکی زۆر زۆر خراپە ڕاستە بەدەنگدان لە پەرلەمان و ئەوانەوە کراوە بەڵام ڕێوشوێنێکی زۆر خراپە نایەکسانیەکی گەورەی تیایە و بە خەڵکی هەرێمی کوردستان چارەسەرەکەی ئەوەیە وابزانم لەم چەند ڕۆژەی ڕابردووی بینم کاکسۆران عومەر تەزەڵومێکی کردووە لای سەرۆکی پەرلەمان طبعا اگر جوابی ئەم تەزەڵومە نەبوو بەڕای من کاکسۆران عومەر ئەتوانێت بڕوات
بۆ دادگای فیدرالی طبعاً یەکێکی تر لەو کێشانە بۆ ئەوی کە ئەم بابەتەش بە یەکەوە گرێ بدەین و کاک حاکمی یەکێکی تر لەو کێشە گەورانی کە لە هەرێمی کوردستان هەیە ئەوەیە کە ئێمە محکمەیەکی دەستوریمان نییە یعنی کاتێک کە کێشەیەکی وا بێ بۆ نمونە پارتی کارێکی واکە دیان ئەبینین یاسایەک هەستەکەین بۆ نمونە ئەم یاسایە بەخراپی دەرکراوە ئەم یاسایە بۆ نمونە ڕەچاوی ڕێوشوێنەکان نەکراوە لە دەرکردنیا یعنی ئەوی کە پێوترێ دەستوریەتی یاساکان تیا پەیڕەو نەکراوە یان بۆ نمونە ئەندامەتی لە پەرلەمانتارێکە سەندرێتەوە یان پارێزبەندی لە پەرلەمانتارێک وانەگیرێت بەس ئەم فکرەکە تەواو بکەم ئەگەر بە کورتی حەزەکەی دوای ناوبڕەکە دەگرێن وڵاتە بەسەر سپاس دەکەم بەڵێ بینێرانی بەڕێست ناوبڕێکی کورتی دەگرێن وڵاتە تاکەبریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕێکلام چونکە شیر لە ژیانی هەموماندا گرنگی خۆی هەیە من باشترین شیرم بۆ خێزانەکەم هەڵبژاردووە هەموو کات شیری ئاڵتونسا بە منداڵەکانم دەدەم بۆ ئەوەی مێشکێکی چالاک و داهێنەرانەی هەبێت من بە شیری ئاڵتونسا کێک و شیرینی دروست دەکەم شیری ئاڵتونسا ڕۆڵێکی گرنگی لە خێزانی ئێمەدا هەیە سەدا سەد سروشتی تامێکی نایە سردخانەی چوارپڕنە بۆ یەکەمین جار گەورەترین سردخانە لە سەر ئاستی عێراق و پارێزگای سلێمانی لە دەشتی بەپیتی بتوێن کراوەیە ئەم سردخانەیە سەرمایەیەکی باشە بۆ هەموو جوتیار و خاوەن کێڵگەکان کە چیتر بەرهەمەکانیان هەرزان فرۆش نەکەن سود لەم سردخانەیە وەربگرن لە سردخانەکەمان توانای پاراستنی 1400 تەن بەروبومی جیاوازی هەیە کە سەرجەم بەرهەمە کشتوکاڵیەکان لەگەڵ هەموو جۆرە بەروبومێکی شیرەمەنی و بەشی تایبەت بە پاراستنی گۆشت و ماسی و مریشک کراوەتەوە و دەتوانن بەکاری بهێنن سردخانەکەمان جگە لە بوونی کارەبای 24 کاتژمێری گرنتی پاراستنی سەرجەم بەرهەمەکانی لاستۆدایە هەمیشە داشکاندنی بەرچاو دەکات بۆ سەرجەم جوتیار و خاوەن کێڵگە پەلەوەریەکان سردخانەکەمان بە سەرپەرشتی مامۆستا عەبدوڵا و سلێمان شاخەوان ناونیشان چوارقوڕنە نزیک پێشانگاکانی فرۆشتنی ئۆتۆمبیل سردخانەی چوارقوڕنە برنجێک بخۆن کە دڵنیا بن لە سەرچاوەکەی چونکە تەندروستیتان لە هەموو شتێک گرنگترە برنجی سروشتی شیمال باشترین جۆری برنج لە تەواوی دنیا ئەویش بەهۆی ئەوەی لە خاکێکی بەپیت و جەوێکی شێدار و باراناوی شیمالی ئێراندا دەڕوێت برنجێکی سروشتیە و هیچ مادەیەکی کیمیایی و حافزی تێکەڵ نییە و هیچ زیانێکی بۆ سەلامەتی و تەندروستی و قەڵەوی نییە بگرە زۆریش بەسوودە پێکاتەوە ڤیتامینەکانی برنجی سروشتی شیمال پرۆتین ئاو ڤیتامین ئی کالسیۆم ئاسن مەگنیسیۆم مەنگەنیز پۆتاسیۆم ڤیتامین B1 B2 B3 B5 B6 واتا ئەم برنجە برنجی کارگەکان نیە خاڵی بێت لە ڤیتامین بەڵکو چەڵتوکە و خۆمان کڕی دەکەین شێوازی لێنانی لەگەڵدایە بۆ دەستکەوتنی برنجی سروشتی شیمال پەیوەندی بکەن بە 0770-353-2627 هەر کات تاقیتان کردەوە خۆتان بڵاوی دەکەنەوە تاکەبریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕێکلام زارێکتر سڵاوتان لەبێت بینێرانی بەڕێز دکتۆر بوورە پێش ناوبڕەکە باسی ویست باسی نەبوونی دادگای دەستوری بکەیت لە کوردستانە بڵێن زیانەکەی چیە کە ئێستا ئێمە دادگای دەستوریمان نییە بڵێ پێویست تەبان هەر بابەتەکەی کاکسۆرانەوە و هەڵگرتنی پارێزبەندی لەسەر کاکسۆران تەمان وکوتم یەکێک لە کێشە هەرە گەورەکان کە لە هەرێمی کوردستانە هەیە ئەوەی کە دادگای دەستوری نیە بۆ لەبەر دادگای دەستوری تایبەتمەندە بەوەی کە وکوترێت چاودێریەکە لەسەر ئەوەی کە یاساکان تا چەنێ دەستوری تا چەنێ لە دەرکردنیاندا ڕێوشوێنەکان ڕەچاو کراوە بۆ نمونە یاسایەک یان بڕیارە لە پەرلەمانی کوردستانەوە دەرەچێت ئەبینی بۆ نمونە ڕێوشوێنەکان پێڕەو نەکراوە یاسایەکی ئەوەیە کە بۆ نمونە ڕەچاوی پێڕەوی ناوخۆی پەرلەمان نەکراوە یان کۆمەڵە ئەو یاسایانی کە پیان ئەوترێت سروشتێکی دەستوریان هەیە وەکو یاسای هەڵبژاردنەوە کۆمەڵەکێت لەو یاسایانە لێرە ئێمە هیچ شوێنێک نییە بڕۆین تانە بدەین بڵێن ئەم یاسایە بەخراپی دەرکراوە یاسایەکە ڕێوشوێنەکانی
بجوانی نگیره و تبر پلام اگر دادگاهی که دستوری من ها باید نمانه هشت او کاتا پرلمان به عرضی خوی چی بیوی بی کات او کاتا ام دادگاه دستوری ایتوانی کامل یعنی او برگارانی که پرلمان داری کات یا خود او یاسانی که پرلمان داری کات اگر دستوری نبین یا خود روشونکان به تواویل لدر کردنی انا نگیره باید تبر ایتوانی حالی باشین ایتوان بیگرانی تو با پرلمان بلی او چاب کن تایبت به موضوعی که اکسورانو لبر ایم تمام او دادگاه دستوری من هیا های اونی دادگاه اداری من هیا دادگاه کارگیر دادگاه کارگیرش تایبت من نیه به بینینی ام قضیه و بایا باشترین چاره سر به دیدی من بریتیه لوی که اکسوران دوای ام تظلم طبعا پیوست برای ام پیوستی نکر تظلمیشی هر بکرد بایا های اکسر برا با دادگاه دستوری یا خود دادگاه فیدرالی لعراق لوی طعنی بده لو بریاری پرلمان با چی بتنها پارس بندیان سر حال گرتوه لکاتی که دعوی هلگیرانی پارس بندی کرا بود لسر چوار پرلمانتر پاشان اوی که باسه کرید مسئله اوی که پیشلی پی روی نوخو کرا و لا هلگیرتنی پارس بندی لسر کارسوران و کمال بابتی تریش که اکرید لدادگی دستوری لدادگی فیدرالی لعراق ام بابتانه یک لعیب کاتو و طبعا اکوتم لخرابترین حالتیش اگر دادگی فدرالی یعنی لبرجواندی که اکسوران بریار نده و یعنی بریار بداد که طبعا من قناعتش موانیه که دادگی فدرالی لبرجواندی که اکسوران بریار نداد قناعت موانیه لبرجواندی که اکسوران بریار نداد چون که برارکی پرلمانی کردستان هسته کم خلالی گوریتی آیا طبعا حکومتم لخرابترین حالتیش اگر لبرجواندی او بریار نداد ایم با دادگی فدرالی بکنین به مرجعک بسر پرلمانی کردستان او بلین پرلمانی کردستان تو آزاد نید لو هر چی یک دیو بی که هر بریاره که دیو دریب کی بویا اگر تو بو نمونه بریاره کانت خرابه یعنی پیچوانی بو نمونه دستوری عراقی بیت اما اتوانی تنابرین بر محکمه فدرالی لیو حالی باشنین او بویا او کو پیشاندانک و کردن مرجع دادگاه فدرالی و امش ناتوان کس به من بفروشه تو بله والله لبرای ما عراق چه تیو کن و آنها چون که لدستور عراقی دادگاه فدرالی هیا و حکومتی هریمی کردستان خوی پناه بود بردو و دستور دارن هریمی کردستان خویان پناه بود بردو. لوژ رفراندوم کن. تا وقتی که ایم لعراق بین تا وقتی که ایم هریمی بین لعراق دادگاه فدرالی همو عراق و همو عراقیک اتوان براد لبردم دادگاه فدرالی. لوژ رفراندوم کن هر وشاند خوی. به تأکید بله رفراندوم کن هر وشاند و دادگاه فدرالی و دستور دارن هریم لیر دست خوشیان لکرد. دست خوشیان لکرد. باشه. اوتیان رئیس لابریاره کدایی. بله. باشه. بس کوتاه پرسیدم مسئله میشه تئوریتیش مانده بس سبارت باوی که تار سر بام دو خاتیه مسئله میشه اوی که سری حکم داده نصدا بیستی خالق میشه خوره کتی او میشه کشیان پیدا بج نکری مثلا نصدا هشتای خالقی تر بشه کی زوری خالق بیکاره ای تار سر کتیه. ولی تار سر که کاک حکیم یعنی امان است که همو امیدی که آن هلواسی و باوی که حکومتی عراقی ازم 400 میلیون دلار دینار 400 میلیارد دینار یا اگر وازم کرد 400 میلیون دلار زیادتر کمتر شتی که وای با بنیاد بوی اما بتوانن چون ابد پینه بکن و عنی مچک اگر بنی و ناتلی بیان 50 روز جاری 60 روز جاری بتوانن مچک دار بشکن اداره بهم شوی نارات رو او کمپانی گورانی که خویان هیان او ملک مال زوری کل سر حسابی امیلی تکریوانه یعنی بپی او راپورت روزنامه‌وانی که اکریت آوانی که دزگاق آنی چاودیری کردند دزگاق آنی شفافیت که ایکن زور بی زور نامجو با آکن که دسلط دارانی هریم پاره کی گوروز بلحیم بردو تدروا ملک و مال و مال و نازم چیو چیان پیکری ول دروا ای باشه با آوان دچور اتیان هبل پناو میلته کی خویانه متشن سالا میلته او چه سینا ای با است هک جورک قربانی کی کم بن با باشه گلو مالی میلته که کبردویانه او ملک مالی که بردیو آن بشه کی بهن نوا یا خود بشه کی بفروشن علیه مل بونمون مالو ملکو اقارات و چی چیان هی لدر و بانک آشتان هی بشه کی بفروشن بین موچه خلقی دامای پی بدن و بجوی خلقی پی دابین کن بو اما وی تاوکو دوخه که بجوری که تر لجوره کان اگواره تو دوخی هری میکردستان باشتر بید باش. یعنی لما زیادتر نکرد چون که تو بتوید او 400 میلیاری حکومتی عراقی رنگ بینیاری رنگ نینیاری باشه دهاتی ناو خوب بشه او ناکت و دو ناشو بشه او ناکت رنگ دکتر خلق با پیش 2003 با چی پاره گمرگ کن بشی موچه دکت بشی دزی دکت بشی یک پروژه خدمت گزاریشی دکت بلا میسته بشه اگر دهاتی سنور کن و دهاتی ناو خو دسته کی امین کوی بکاته و به امانته و بگرن رتو با حکومتی هرم و به جوانی دابش بکرید بسر
فەرمانبەرانی ڕاستەقینەیە، نەک فەرمانبەرانی بندیوان و هەچی ئەوانەی کە نامستەحقن، ئەمەی کە ئەم یاسای چاکسازی کە دەریان کردووە، ئەوانەی کە نامستەحقن زیاد لە حەقی خۆیان وەرگرتووە، ئەمانە هەمووی لابە بری و کەم بکرێتەوە، موچە خۆری بندیوار نەهێڵرێت، ئەوانەی کە موسێ موچە و چوار موچە ئەوانیان ئەوانی کە خزمەتیان لە یاسای چاکسازی کە چارەسەری بندیواری هەرتێدانیە دکتۆر، تەنە کەمکردنەوەی موچە ئەوانەی کە پلەکەیان مەسەلەن نەخێ باوەڕ ناکەم ئەوانەش، چونکە بەڕاستی ئەم دوو هێزا 28 ساڵە بە بندیوار و بەم شتانەوە، یعنی توانی ینی بەردەوام بەم دۆخە بدەن کە ئێستا کە خۆیانیتیان بەم قەنەعەتی ئەوەم نییە. اینجا کە ئەگەر ئەم خاڵە سنووریەکان و داهاتی ناوخۆ بە جوانی کۆ بکرێتەوە، مناڵێم سەد لە سەد بەشەکات، بەڵام شتێکی وای نامێنێتەوە ئەو کاتا توانێت بە فرۆشتنی نەوت و کۆمەڵەشتێتر بتوانین ئیدارێم باش هەرێ سوارد بە کابینی نۆ کێسا دەست بەکارە سەرتە بانگشەی چاکسازی دەکرد. پێدوام کابینەیە دەمانگە هیچ شتێکی ئەو تۆی کردووە بۆ خەڵک، بۆ چاکسازی، بۆ بنەوەڕکردنی گەندەڵی؟ وەڵای کاک حەکیم، ئێمە هەمومان هیوایەتمان ئەوەیە کە یان ومێتمان ئەوەیە کە ئێمە لە هەرێمێکە بژین بەڕاستی شانازی پێوە بکەین، هەرێمێک بێ باش بێت، دادپەروەری تیا بەرقەرار بێت، وا هەرێمێک بێت کەمترین گەندەڵی تیا بێت، مناڵم گەندەڵی هەرتیارم گەندەڵی هەرە بێت، بەڵام کەمترین گەندەڵی تیا بێت، شەفافیەت و نازەم کۆمەڵە شلو بابەتانی تیا بێت، بەڵام من خۆم ینی بۆی ڕژبینی بە خەڵک نەفرۆشم، ینی ڕژبینی نەگەێنم بە خەڵک و نەدەم بە خەڵک، من خۆم زۆر زۆر قەنەعەتم بەو چاکسازی نییە بکرێت، چونکە ئەمان ئەگەر غەڵەت نەبم لە ناوچێتی نیشتیمانی کوردستانە ئەو کاتە کە دوو ئیدارەی هەبوو، ئەو کاتە بە ڕێزمام جەلا لەوێت ئەو چاکسازی و پاکسازیەکەین، نازم ئەگەر جەنابێت بیرت بیان ناوازم لە 2004 ئەوانەوە ئەو چاکسازی و پاکسازیەکەین لە ناو حیز بوو، تەبان لە ناو دامزراوەکانی دەوڵەتە هەر نەکرا لە 2000 لە دوای ئەوەی لە 2005ەوە کە ئترم حکومەتان دوو حکومەتە یەکی گرتو بوو بە یەک حکومت، من بە تحدید لە 2009 کاتە کە بزوتنەوەی گۆڕان هێزێکی ئۆپۆزیۆنی زۆر بەخبووەت بوو، زەختێکی یافشارێکی گەورەی لەسەر دروست کردبوون، ینی سەرەتا ئەمانە نکۆڵی ئەویان کرد کە گەندەڵی هەبێ، بەڵام دواتر چوونە ژێرباری ئەوەی کە گەندەڵی هەیە و چاکسازیەکەین، ینی بەردەوام ئەمان و دووانە چاکسازیەکەین، بەڵام ئەوە ئەبین ئەو بەرهەمی چاکسازی بۆ نمونە دە ساڵی ڕابردوویانە بەلایانی کەمەوە هیچ بەرهەمێکی نەبووە، بۆیە نابێ ئەمە زۆر خۆش باوەڕ بین و نابێت زۆر زۆر مزەمە جیاواز نییە کە بۆ منە پێشتر سەرۆکی هەرێمی پێشووتریش باسی چاکسازی دەکرد، ینی بەڵام بەڵام چاکسازیەکە نەکرێنی ئەم جارە جیاواز نییە دۆخەکە ناکرێ، ینی حکوومەتەکە جیاواز نییە، وڵای قسەیەکی ئەڵە چاکسازی بە خەڵکی چاکسازەکرێت، یعنی ئەگەر خەڵکێک بۆ نمونە لە 28 ساڵی حکومڕانیە تاوکو بینە قاقای گەندەڵی بێت و ئەشکال گەندەڵی کرد بێت و پارێکرابێ ئەوانە، ینی بەڕای من ناکرێت، ینی زۆر زۆر ئاستەمە چاکسازیە بکرێت، ڕەنگە کۆمەڵێشتی ئەوە بکرێت، ینی لەم لا فەرمانبەر موچی فەرمانبەرکی بۆ نمونە دەرەجەیەکی بانە لەم فەرمانبەری پلێنزم، ئەوانی کە ئەو فەرمانبەرانی کە موچەکانیان کەمە یاخود ینی وەزیفەی گەورەیان نیە و دەسەڵاتدار نی و لە دەسەڵاتدارەکانەوە نزیک نین و ینی صاحب نفوذ نین، ممکنە بتوانرێت ینی لێرە ئەوانە کۆمەڵە چاکسازی و شلنەوە ئەوانەیە بکرێت، بەڵام کە هاتە سەر هەڕەمەکە مەسلەی گۆڕانکاری و یاخۆ چاکسازی لا یان چاکسازی و پاکسازی لە هەڕەمەکەیە و لە لووتکەیە تەسەورەکەم زۆر بەتەمانە بین باشە، زۆر هینی لەسەر هەڵمەچین، ومێدی لەسەر هەڵمەچین باشە. کاتمان کە زۆر کەمەوە سوارد بە مەسلەی ناڕەزایەتی، ئێستا دەنگۆی ناڕەزایەتی خۆپیشاندان هەیە لە هەرێمی کوردستان، لە دۆکیش بڵین لە ناوەڕاستی ئەم مانگە خۆپیشاندان هەبوو و ئێستەش ماوەسە بەدەل بەرواری کرێکخەری خۆپیشاندانەکە بوو ئازاد نەکراوە، پێدوێ دەبێ وەڵامی دەسەڵاتدارن بۆ ناڕەزایەتی خەڵک چۆن بێت؟ وەڵای ئەبێ دەسەڵاتداران کاک حەکیمە بێ لەمە تێبگەن کە خەڵک لە خۆشگوزەرانیە و لە ئەوەیە ناڕازینی و خۆپیشاندان ناکات، خەڵک تینی بۆ تێکدانی سەقامگیرینی خۆپیشاندان بۆ تێکدانی سەقامگیریە، گەندەڵی تێکدانی سەقامگیریە، ینی خۆسەپاندن تێکدانی سەقامگیریە، ینی بەستنەوەی دەم و چاوی خەڵک تێکدانی سەقامگیریە، ڕێگرتن لەوەی خەڵکە گزارش لە ڕای خۆی بکات تێکدانی سەقامگیریە، بۆچی خۆپیشاندان تێکدانی سەقامگیریە لە هەموو وڵاتانی دنیاە خۆپیشاندانەکرێت، ئێستا کە لە ئەمریکای حالیان لە ویلایەتی مینسوتا لە شاری میناپۆلس لەسەر کوژرانی یەک کەسێکی ڕەشپێست کە پۆلیس بە هەڵە کوشتێتی ئەڵێ ئەم کەسەر ڕەشپێستە لە کاتێک کە ئێمە ویستومانە دەستگیری بکەین لە بەرامبەرمانە ڕاوەساوە تۆ توندتیژی بەکارێنناوە کوژراوە خۆپیشاندانێکی گەورەکرێت و لە هەموو وڵاتانی دنیاە لەسەر بەسیترین شت خۆپیشاندانەکەی لەسەر بۆ نمونە گۆڕانکاری لە بەرگەی یاساییەکە یان تەنانەت هەندێک جار لەسەر شتێکی زۆر زۆر بەسیت لە هەرێمی ئێمەیە خەڵک هەمووی برسییە
موچە نییە، شت نییە، خزمەت گوزاری نییە، دامەزراندن نییە، کار نییە. ێ باشە تۆ لە سەری هەموو ئەمانەشەوە ڕێگریەکەی لە خەڵک کە گزارش لە ئەوە بکات کە بڵێ کاکە یان تینی بۆ هاتو خەڵک تینی بۆ هاتو ئەڵێ سوتام لەژێر ئەم لە برسێتیەت لە برسێتیەتیە لە ئەوەی کە بێدادیە لە ئەنوا عشکاشتە تینی بۆ هاتووە. ئەی تۆ دەی دەمی خەڵکە گری دەستی خەڵکە بەستی چاوی خەڵکە بەستی ڕێگای پێ نادەی بە هیچ جۆرێک گزارش لە ڕای خۆی بکات ئەمانە سەخامگیری تێکەدا نەک ئەوەی کە ڕێگا بدەی بە خەڵک پێچێکە بە خۆپیشاندانی خۆی بکات. خۆپیشاندان لە هەموو دەستورەکانی دنیایە لە هەموو یاساکانی دنیایە ڕێکخراوە خۆی ئێمە خۆشمان یاسامان هەیە. بەڵام بەداخەوە دەسەڵاتدارانی پارتی دیموکراتی کوردستان هەر کاتێک کە خۆیان بیانی خۆپیشاندان کەن زۆر ئاتیادیە وڵێن خۆپیشاندان و خەڵک هاتۆتە سەری تەنان لەسەر بەسیترینش زۆر جار لەسەر قسەی پەرلەمانتارێک هاتوونە خۆپیشاندانیان کردووە لەسەر قسەی بۆ نمونە کەسێک هاتوونە خۆپیشاندانیان کردووە. بەڵام کاتێک کە هەموو خەڵکەکە برسیە بێت کە خەڵک پارەی نییە خەڵکە بێدەرەتانە خەڵک بێدادە ئەوێت گزارش لە ڕای خۆی بکات بێتە سەر جادا داوا بکە بڵێت دەسەڵاتداران بە هۆشی خۆتانابێنەوە ئەمە حاڵی منە من لە خۆشییا نەهاتوومە دەسەر جادا کەس لە خۆشی خۆیان ئامادە نییە بێت بەر ئەو گەرمە و ئامادەی ئەوە بێت شەق و زلێمانە بخۆ بکرێتە سجنەوە هیچ کەسێک لە خۆشیان نایێت ئەمە بکە کاک حەکیم خەڵک بەڕاستی گەیشتۆتە تینی بۆیە هاتۆتە سەر جادە بۆیە پێویستە دەسەڵاتدارانی هەرێم بەتایبەتی برادرانی پارتی دیموکراتی کوردستان لەم پەیامە زۆر بەباشی بگەن تاوەکو یعنی تا کۆتایی ئەمەیان بۆ ناچێت چارەسەر نیە نەخێت بە هیچ جۆرە چارەسەر نییە چونکە ئەمە ئەزمموی وڵاتان ئەمەی سلماندووە کە چارەسەری ئەمنی بۆ سەرکوتکردنی خۆپیشاندان و سەرکوتکردنی ناڕزایەتی خەڵک و بۆ ڕێگرتن لە خەڵک بۆی گزارش لە ڕای خۆی بکات بە هیچ جۆرێک چارەسەر نییە بەڵکو ئەو کاتە بە شێوازێکی خراپتر ئەشکێتەوە. باشە بە حکومی کە بەڕێزت مامۆسای زانکۆشی نەوی پرسیارێکیش لێ بکەم لەسەر مەسەلەی وەزعی خوێندن و مەسەلەی کۆتایی هێنان بە خوێندن بە تایبەتی خوێندنی باڵا ئەمەش شکستە یاخود ئاسایی ئەوەی کێ وڵای بەداخەوە کاک حەکیم من پێم ناخۆشە بەڕاستی ئەماڵم دۆخی خوێندن لە هەرێمی کوردستانە وەکو دۆخی حکومڕانێکە وەکو دۆخی زۆربەی زۆری فەرمانگەکانی تر وەکو زۆربەی زۆری کەرتەکانی تر دۆخی خوێندنیش لە ئاستێکی زۆر زۆر خراپایە. یعنی هەموو مامۆستا بە ڕێزانی زانکۆ ئەوانی کە بەتایبەت بسپۆڕن لە مەسەلەی پەروەردە و فێرکردن ئەوانەیە زۆر زۆر ناوازین لەم دۆخە و ڕۆژ بە ڕۆژ بەرەو دواوەش دێت. ئێمە بەداخەوە نەمانتوانێت سوود لە کۆمەڵەشت وەربگرین نەمانتوانێت سوود لە کرانەوەی عێراق و هەرێمی کوردستان وەربگرین لەگەڵ وڵاتانی ترا لەبەر ئەوەی کە ئەو خەڵکەی کە ئیداری خوێندنی باڵا و پەروەردەکات ینی بەڕاستی خەڵکێکی بێلایەن نین خەڵکێکی زۆر زۆر حیزبین بۆ زۆر زۆر حیزبیانە مامەڵاکەن ئەمە وای کردووە کە نتوانن ینی بیرکردنەوەیەکی زۆر فراوانان نەبێت یعنی ئاسوی بیرکردنەوەیان زۆر زۆر بەرتەسی بێت تەنها لە چوارچێوی حیزبەکەی خۆیان بە بەرژۆنی حیزبەکەی خۆیانە بۆ لە نهایەتا خوێندن زیانێکی گەورەی پێکەوتووە بۆچی لە بەسەلامەتی ڕان لە بەسەلامەتی گشتیەوەیان کردو بۆ نمونە پرۆسی خوێندنی باڵاش ئەمەی سەبارەت بە ئەوە تەبان من زۆر بە وردی متابعی هەردوو بە ڕێزان وەزیری پەروەردە وەزیری خوێندنی باڵام مەکرد لە کاتی ئەوی کە کەرەنتینەکەی خەڵک کەرەنتینە کرابوو کە زۆر جارییان و ئێمە پلانی ئەی و بی و سی و ناجام دی و ئەمانەمان هەیە بەڵام دەرکەوت نە پلانیان هێنە هیچ یعنی ئەوەیە کە لە نهایەتە بە بڕیارێکی فەوقی هەموو خوێندکاران دەرچان بەڕاستی ئەمە زربەیەکی زۆر زۆر گەورە ئەدا لە خوێندکار لە ئاستی معریفی خوێندکار سەر ڕای ئەوە نادادێکی گەورەشی تایە لەبینی ئەو خوێندکارانی کە لە ململانی یەکەمی ئەوانیان زۆر جار خوێندکار لە کۆتایی ساڵا بە دوو دەرەجە بە سێ دەرەجە پێشەکە و ئێساگەت و هاتووی لەسەر 20 دەرەجە یان لەسەر 30 دەرەجە حکومەتی بەسەر ئەوەی خوێندکارە یەکەم بیان یەکەم نەبێت. ڕەنگا گەر امتحانی کۆتایی ساڵ بکرایە نەتیجەکە بە شێوازێکی تر بشکێتەوە بۆیە زیانێکی گەورەش لەم خوێندکارە دێت چونکە هەندێک جار ئەو خوێندکارە ئەگەر یەکەم بێ ڕەنگا با یەکەم بوونەکە ئیشێکی تری ئیشی دەست بکەوێت یعنی فرسەتی ژیانی زیاتر لە بەردەما بێت بەڵام بەداخۆ بیر لە هەمووەمان نەکرایە خۆزگا ئاخر ینم سەبارەت بە خوێندن ئەگەر شتێکی مای بە کورتی بێت زۆر باشە خۆزگا سەبارەت بە خوێندن ئەوان بیریان لەوا کردو بۆن وەکو کوێیت وتی هەر لە سەرتا وتی منەوەی خوێندنم تاجیل کرد تا 4:08 لە 4:08 ئەو کاتە ڕەنگە هەفتەیەک دەوام بکرێت ئەو کاتە امتحانی خۆمەکەم خۆزگا ئەمەش بیریان لە چارەسەرێکی وا بکردبایەت ئەو کاتە تەسەوەرەکەم ئەمە باشتر و گونجاوتر بێ ئەخیر شتی سەبارەت بە دۆخی حکومڕانی و بە مەسەلەی پەرلەمان و بە هەموو ئەم کێشانێک کە ڕوبەڕووی هەرێمی کوردستان بۆتەوە ئەبێ دەسەڵاتدارانی هەرێمی کوردستان زۆر زۆر باش لەوە تێبگەن
که 28 ساله برگه که حالا آرون آرسته که آرسته که زور زور حالا دوخی حکمرانی لهرمی کردستان زور زور دوخی که خرابه ابی ازمون لرابردوی ولاتان و ازمون لولاتانی استاور بگیرید بوی که دوخی حکمرانی تاک بکرد و با پاراستینی بله و با پاراستینی خویانو خلکه که خاکه کش سپاس تکم زور سپاس با برز دکتور اسماعیل لنبیق مامو سایزان که کلم برنامه لگل مامی سپاس با بینرانی برای سپاس با او کارانم خواهتان لگل